باس لە کەمی کانزاکان و کەمی ڤایتامینەکان ئەکەین هۆکارەکانی چی دروستەکەن لە خاتوونێکی دووگیاندا واتە ئەگەر خاتوونێک دووگیان بێ هەر یەکێک لە ڤایتامینەکان و کانزاکان کەم بێ لە لەشی ئەودا کاریگەری چی لەسەر خۆی دروستەکە کاریگەری چی لەسەر کۆرپەلەکەی سکی دروست ئەکا و هەروە ئەو نیشانانە چین کە پێویستە خاتوونەکە دەست بەجێ هەست بەوە بکە کە هەر یەکێک لە ڤایتامینەکان و کانزاکان لە جەستەی ئەوا کەمن، پێویستەکا لە چ کاتێکا سەردانی پزیشک بکا؟ ئایا ئەو خۆراکانەی کە ڕاستەوخۆ کاریگەرن بۆ ئەوەی کە هەر یەک لە ڤایتامینەکان و کانزاکان لە لەشی خاتوونەکەیا بەرز بکاتەوە و باش ببێت بە شێوازێکی گشتی خۆیان لە چیا ئەبیننەوە؟ تەنها لە ڕێگەی خۆراکەوە ئەتوانرێ هاوسەنگی ئەم ڤایتامین و کانزایانە لە لەشی خاتوونە دووگیانەکە ڕابگیرێ یاخود پێویستەکە لەگەڵ ئەم بابەتەشا هەندێک لە supplement ەکان لەلایەن پزیشکەکانەوە بۆ خاتوونەکە بنووسرێت. کۆمەڵێک گفتوگۆی چڕوپڕ لەسەر تەواوی ئەم بابەتانە ئەکەین بە میوانداری بەڕێز ببورن بە میوانداری بەڕێز هاوناس حەمەڕەشید کە بەڕێزیان بەکالۆریۆسیان هەیە لە پەرستاری ژنان و مناڵبوونە ئێستا لەگەڵمان ئامادەیە. خاتوو هاونا سڵاو لێ بێت و ئەم کاتەت باش. سڵاو لە ئێوەش بێ بەخێر بێی بەیانیتان خاتوون باش زۆر بەیانی سپاس باش. مەمنون بەخێر بەخێر بێی بێیت. سەرچاوە. شی گیان. دەستپێک با لەوە دەست پێ بکەین ئەگەر خاتوونێک دووگیان بێت و هەر یەکێک لە کانزاکان و ڤایتامینەکان لە لەشی ئەو خاتوونەیا کەمی هەبێت چی دروست دەبێت یانی چ بەڵێ. کاریگەرییەکی خراپ لەسەر خۆی و لەسەر کۆرپەلەکەشیدا بەڵێ ئەبێت؟ بە گشتی کەمی ڤیتامین و کانزاکان ئەبێتە هۆی کەمی کێشی منداڵەکە و ڕەنگە لە بڵێین سەرەتای ماوەی دووگیانییە ببێتە هۆی لەبارچوون یاخود منداڵبوونی پێشوەختە و هەروەها لە سێ مانگی دووەم و سێیەمی دووگیانییە ئەگەر خانمێک کەمی ڤیتامین و کانزاکانی هەبێ ئەگەری هەیە کە تووشی بەرزی پەستانی خوێن بێت و هەروەها کەمی ڤیتامین و کانزاکان لە ماوەی دووگیانیە ئەبێتە هۆی ئەوەی کە منداڵەکە لە داهاتووە واتە لە دوای لەدایک بوون بە هەمان شێوە تووشی کەمی گەشە بێت واتە گەشەی دوا بکەوێت مناڵەکە هەروەها توانای مێشک و میمۆری مناڵەکە دوا بکەوێت و چەند جۆرێکی ڤیتامیناتمان هەیە کە هەمووی ڕەبتی بەیەکەوە هەیە ئەگەر باس لە بڵێن گرنگی ڤیتامینەکان بکەین پێویستە بە جیاجیا باسی بکەین بۆ نمونە ئێمە folic acid مان هەیە کە زۆر باوە و زۆر باس ئەکرێ زۆربەی کات folic acid لە هەتا پێش دووگیانی زۆر زۆر گرنگە بۆ خانمەکە کە بەکاری بێنێ کاتێک کە هەوڵەیە دووگیان بێ و پێش ئەوەی کە دووگیان بێ بە ماوەی چەندێک پێویست بە ماوەی سێ مانگ بۆ مانگێک بەڵێ بە ماوەی سێ مانگ بەڵێ سێ مانگ بۆ مانگێک ئەو خانمانەی کە پلانی دووگیانیان هەیە پێویستە کە folic acid بەکاربهێنن ڕێژەکەشی لە 400 مایکرۆگرامەوە دەست پێ ئەکات folic acid بۆ چ شتێک گرنگە؟ ڕێگری ئەکات لە تووشبوونی منداڵ بە گرێ لە پشتی منداڵدا. یانی خانمەکە خۆی دەست بەجێ هەر خۆی ئەتوانێت لە کە پلانی دانابوو بۆ دووگیانی لە ماوەی ئەو دوو مانگ یاخود سێ مانگەی پێش دووگیانیەکەی folic acid بخوا یاخود پێویست دەکات لەژێر چاودێری پزیشکا ئەم کارە ئەنجام بدا؟ تەبعەن ئەبێت لەژێر چاودێری کەسی پسپۆڕا ئەو folic acid ە وەرگرێ بەس وەکو وتمان بۆی ڕێگری بکات لەو حاڵەتە پێویست ئەکا کە پێش ئەوە بەکاری بێنێ و folic acid لەگەڵ ڤیتامینی کۆلین ئەم دوو ڤیتامینە وا ئەکەن کە بڵین کۆئەندامی دەماری مناڵەکە بە باشی دروست ببێ بە تایبەت folic acid لە سەرەتای دووگیانە و ڤیتامینی کۆلین لە سێ مانگی دوای دووگیانە وا ئەکا کە گەشەی مێشکی مناڵەکە زیاتر بێ واتە کۆئەندامی دەماری مناڵەکە زیاتر گەشە بکات و ڕێگری کا لە دروست بوونی گرێ لە پشتی مناڵەکەیا. باشە پرسیارێ بکەین بە پێی زانستی تەندروستی خانمان پێش ئەوەی بچنە پرۆسەی دووگیانیەوە گۆڕانکاری جەستەیی زۆریان بەسەرایەت ئەم گۆڕانکاریە جەستەیە پێویستی بە پشکنین هەیە تا چەند گرنگە پێش ئەوەی کە پرۆسەی دووگیانی خانمەکە بچێتە بەردەم ئەم پرۆسەیە کۆمەڵێ پشکنین بکا ئەمڕۆ پشکنینەکان باسی ڤیتامینەکان ئەکەین، ڤیتامین و کانزاکان. تا چەند گرنگە ئەم پشکنینانە بوونی هەبێت؟ چونکە جۆرەکانی ڤیتامین هەر جۆرێکیان کەم بکا گرفتێک لەسەر جەستە بەجێڵێ و دواجاریش ئەم خانمە بەس خۆی نییە هەڵگری کۆرپەیەکیشە لەوانەیە کاریگەریش لەسەر کۆرپەکە بەجێ بێڵێ. گرنگی پشکنینەکان خۆی لە چیا ئەبینێت و تاوەکو بە شێوەیەکی باش ئاگای لە تەندروستی خۆی بێت؟ گرنگیەکە خۆی لە چیا بینێتەوە بۆ نموونە ئێمە وتمان گۆڕانکاری دروست ئەبێت لە ماوەی دووگیانیە یەکێ لەو گۆڕانکاریانە ئەوەیە کە بڵێین کاری گورچیلەکان خێراتر ئەبێ واتە فلتەرکردنەوەی خوێن زیاتر ئەبێ ئەگەر هاتوو خانمێک بۆ نمونە کانزای کالیسیۆم و ڤیتامین دی کەم بێ کە کانزای کالیسیۆم. کەم بێت وا ئەکا کە گورچیلەکان ڕێژەیەکی کەمتر لە سۆدیۆم و لە چۆن ئەڵێی خوێن فلتەر کەرەوانێ واتە سۆدیۆم ئەگەڕێتەوە بۆ ناو جەستەی خانمەکە لەگەڵ ڕێژەیەکی زۆر لە شلەمەنی ئەمە وا ئەکا کە پەستانی خوێن بەرز بێتەوانێ لە لەشی خانمەکە کە خانمەکە بەسەر دووگیانێکەوە تووشی پەستانی خوێن بوو بێگومان کێشە دروست ئەبێ بۆ مناڵەکە بە هەمان شێوە کەمتر خوێن ئەچێ بۆ مناڵەکە گەشەی مناڵەکە دوا ئەکەوێت و مناڵەکە ڕەنگە پێشوەختە لەدایک بێت. کورە هەندێک کەسی ئاسایی لەوانەیە زۆر جار بەرمان کەوتووە هەر بۆ کەسی ئاسایش دووگیانیش نا چەندین گرفتی بۆ دروست بووە لە جەستەیا لە کێش بوونیا لە کۆمەڵێک چەندین پشکنینی کردووە پشکنینەکان هیچی تیای نەبوو دواجار گەڕاونەتەوە کە توانە ڤیتامین دی و کەمە. هەتا نیشانەشی هەیە دایکەکە زیاتر هەست بە ماندوو بوون ئەکا بۆ نموونە کەمی ئاسن بەڵێ بۆ نموونە کەمی ئاسن وا ئەکا کە دایکەکە زیاتر هەست بە بێتاقەتی و خەواڵووی بکا کە جگە لەوە دووگیانی خۆی ئەبێتە هۆی بێتاقەتی و خەواڵووی بۆ دایکەکە ئەگەر ئاسنیشی کەم بێت بە هەمان شێوە ئینجا هەتا کەمی ئاسن وا ئەکا کە دایکەکە تووشی کەم خوێنی بێ کە دایک تووشی کەم خوێنی بوو مناڵ ئەگەری زۆر زۆری هەیە کە پێشوەختە لە دایک بێ مناڵەکە دیسان چۆن ئەڵێی کێشی لەشی کەم ئەبێتەوانێ بۆیە زۆر گرنگە کە دایکان یعنی گرنگی بە ڤیتامینەکان بن ئینجا بە هەر با ئەوە نەڵێین کە بۆ نمونە دایکەکە پێویست ئەکا هەر ڤیتامینات و supplement وەرگێ پێویستە دایکەکە یعنی سیستەمێکی خۆراکێکی تەندروستی هەبێت. باش کەواتە کەواتە با باسی ئەوە بکەین خاتوو هاوناس ئێمە ئەم گەنجانی یعنی ئێستا هەمومان تووشی کەمێک سەرسوڕمان بووین ئەو دایکانەی کە وەختی خۆی هیچ کام لە supplement ەکان نەبووە ڕەنگە دووگیانی بۆ ئەوان زۆر ئاسانتر بووبێ کاتێکیش کە باس لە کێشی مناڵەکانیانەکەن ئەڵێ بەخوا مناڵێکم مناڵێکم لەدایک بوو چوار کیلۆ ئەوە نەبوو یعنی یعنی دایم وەزنێکی باشیشە بە تەندروستیەکی باشیشەوە مناڵەکانیان لەدایک بووە تەنها خۆراک، خۆراکێکی دیاریکراو ئەتوانێ باڵانسی ئەو ڤایتامین و کانزایانەی کە تۆ پێویستە بڕێکی پێویستە بۆ خۆت و بۆ کۆرپەلەکەت لە ڕێگەی خۆراکەوە دابینی بکەی یاخود ئەمە بە چ شێوازێکە ئەگەر تەنها لە ڕێگەی خۆراکەوە نابێت کەواتە ئەو سڕە چییە کە لە زەمانی لە زووە پێشترا. هیچ پێویستیان بە هیچ supplement ێک نەبووە لەگەڵ خۆراکەکانا بەکاری بهێنن و مناڵەکانیشیان زۆر بەڵێ تەندروست بووە. پێشتر دایک و باوکانی ئێمە یانی فیزیکی لەشی ئەوان جیاواز بووە و ئەو خۆراکانەی جاران لەگەڵ ئێستایا فەرقی زۆر زۆرە. ئەم خواردنە خراپانە ئەم نەبووە. خواردنانەی ئێستا نەبووە. بەڵێ ئێستا هەرچی خواردنە یانی بە مادەی تایبەتی گەورە ئەکرێت. یانی ئەوە نییە بە سروشتی خواردنەکە خۆی گەشە بکات و گەورە بێت. ئەمە جیاوازێکەیە بەڵام بە تەنها بەکارهێنانی supplement یاخود بە تەنها یانی سیستەمی خۆراکێکی تەندروست بەس نییە بۆ خانمی دووگیان. بۆیە پێویستە یانی لەژێر چاودێری کەسی پسپۆڕا supplement ی تایبەت وەرگرێ و پشکنینیش بکات واتە بەبێ پشکنین لە خۆیەوە multivitamin ێ بەکار نەهێنێ لەژێر چاودێری کەسی پسپۆڕا بێ چونکە وەک وتم یانی کەمی هەر ڤیتامینێک کاریگەری هەیە. بەڵێ خۆراکەکان یانی خۆراکێکی دیاریکراو هەیە بتوانی خاتوونی دووگیان زۆر focus بخاتە سەر ئەو خۆراکانە بۆ ئەوەی کە جێگرەوەیە بن بۆ ڤایتامین و کانزاکان یانی بە شێوازێکی گشتی خۆراکەکان چین کە لە کاتی دووگیانیا زۆر پێویستە بخورێت. ئێستا بۆ نموونە folic acid دایکەکە بە supplement وەری ئەگرێ بەڵام لەگەڵیا ئەبێ چی بکا ئەبێ ئەو خۆراکانە بخوا کە ڤیتامین سی تیایە چونکە ڤیتامین سی وا ئەکا کە بڵێین هەڵمژینی folic acid و ئاسنەکە بەرز بێتەوانێ چۆن ئەڵێ ها بە خانمەکان ئەوترێ ئەڵێن کافاین کەم کەنەوانێ کاتێک کە ئەو حەپەشە خۆن دوو کاتژمێر پێش و پاش حەپ خواردنەکە خواردنەوەیەک مەخۆن کە کافاینی تیابێ بۆ لەبەر ڤیتامین سیەکەیە ئەو خۆراکانی ڤیتامین سیشی تیایە مزرەمەنیەکانە پرتەقاڵە لیمۆیە هەنارە و سەوزەواتەکانمان هەیە بۆ نمونە برۆکلی و قەرنابیت و بیبەر ئەوانەی کە ڕەنگیان تۆخە ئەمانە زۆر زۆر پڕن لە ڤیتامین سی و لە ئاسن بۆ دایکەکە و سوودێکی زۆر زۆری لێ ئەبینێت زۆر باشە لەگەڵ بەکارهێنانی من supplement ەکانا. لەسەر ئەم بابەتە ئەمشەو search ێکم کرد بە تایبەتی لە ئەمەریکا لەسەر خانمانی دووگیان بابەتێکی زۆر گرنگ گفتوگۆیان لەسەر کردبوو نمونەشیان گرتبوو خانمیانی کە کێشێکی قەڵەوی زۆر زۆریان هەیە و دووگیان ئەبن کە زۆر مەترسی لەسەریانە نەک ڤیتامینەکان بابەتی تریش هەیە ئەوانەشی کە تەندروستیان باش و خانمێکی جەستە ڕێکن هەمیشە ئەوانە هەم خۆیان تەندروستن هەم خواردن و ڤیتامینەکانیان باشە هەم مناڵەکەشیان تەندروستن نمونەشیان هێنایەوە بە وێنەشەوە کە ئەم خانمە مەلا ئەکات وەرزش ئەکات لە جوڵە ناوەستێ خانمە قەڵەوەکەشیان هێنابوو کە بەردەوام خۆی بە کەسی ئاسایی ناجوڵێ ئینجا وەرە دووگیان بێت کە چەندین گرفتی بۆ دروستی بێت. ئێوە لە کارەکانی خۆتانا ئەو خانمانەی کە کێشێکی زۆریان هەیە لە ناوچەکەی خۆمانا. ئەگەر کەمی ڤیتامینەکانیان هەبێ ئایا ئەمە کاریگەری ئەکاتە سەر ئەوەی کە مناڵێکی ناتەندروستیان هەبێت؟ بە ئەکیدی بە ئەکیدی کاریگەری ئەکاتە سەری بەڵام ئەو دایکانەی کە هەتا قەڵەون و دووگیانیش ئەبن تووشی کۆمەڵێک مەشاکیلی تر ئەبنەوانە یەعنی هەر ئەم مەشاکیلەوە ئەکا دیسانەوە کێشەی تر بۆ مناڵەکە دروست بێ جگە لە کەمی ڤیتامینەکە بۆ نمونە تووشی زەخت ئەبن یاخود لە کاتی لە دایک بوونەکە خانمانەی کە کێشیان زۆرە و قەڵەون تووشی نەزیف ئەبن تووشی خوێنبەربوون ئەبن لە دوای منداڵ بوون کە ئەمە بۆ خاتوونەکە یەعنی مەترسی زۆر زۆر هەیە لەسەر ژیانی زۆر کات بە مردنی خانمەکە کۆتاییەت. بەڵێ خاتوو هەوناز چۆن لە کاتی ماوەی دووگیانیا ڤایتامین و کانزاکان گرنگن بێگومان لە دوای ئەوەشی کە کۆرپەلەکە لە دایکە بێ دایکەکە پێویستی بەوە هەیە کە باڵانسێکی باشی لەشی خۆی ڕابگرێتەوە چونکە ڕەنگە لە کاتی دووگیانیا ماندووبوونێکی زۆر دواتر لە کاتی مناڵ بوونا بە هەمان شێوە لە دوای مناڵ بوون پێویستەکە چۆن چۆنی گرنگی بەم بابەتە بدرێ یعنی تەنها لە کاتی دووگیانیا گرنگە کە چێکی خۆت بکەی بزانی ڤایتامینەکان چۆنە لە لەشی تۆ کانزاکان چۆنە یاخود پێویستەکا بە هەمان شێوە لە دوای مناڵ بوونیش گرنگیەکی تەواو بەم بابەتە بدرێت. لە دوای مناڵ بوونیش بە هەمان شێوە زۆر گرنگە بە تایبەت لەو دایکەی کە یانی شیری سروشتی ئەیات هەتا بۆ تەندروستی دایکەکە خۆی ئێمە لە ماوەی دووگیانیا دایک ئەو خواردنەی کە ئەیخوا لە ڕێگەی ئەو خۆراکەی ئەیخوا لە ڕێگەی ئەو ڤیتامیناتەی کە وەری ئەگرێ خۆراک ئەیا بە مناڵەکە بۆیە ئەڵێین زۆر زەرورە. یەعنی لە دوای مناڵ بوونیش بە هەمان شێوە دایکەکە ئەبێ هەتا ئەوانەی شیری سروشتی ئەیەن ئەگەر یەعنی سیستەمێکی خۆراکی تەندروستیان نەبێ ئیشتیهایان نەبێ خۆراکیان باش نەبێ ڤیتامینات وەرنەگرن تووشی کێشەی کەمی شیر ئەبنەوانە یاخود شیرەکەیان هەیە بەڵام ئەو بڕە پێویستیەی تیا نیە واتە کە بۆ ڕاستەوخۆ مناڵەکە بەس ئەگەر بێ. دایکێک شیری کەم بوو ئیتر دەستبەجێ بیر لەوە بکاتەوە کە ڕەنگە هەنێک لە ڤایتامینەکان و کانزاکان لە لەشی ئەوا کەمی بەڵێ هەبێ بۆیە بەڵێ هۆکارە ئەوەش بۆ ئەوە. هۆکارە بەڵام هۆکاری تریشمان هەیە بۆ نموونە دروستی شیرپێیانە دایکێک کە شیر ئەیات بەلۆ ئێمە بابەتەکەمان ڤیتامیناتە بەس تەنها هەر کەمی ڤیتامین و کانزاکان تەئسیری نییە لە بۆی کەمکردنی بەڵام بەشێکن لە هۆکارەکە بەڵام بەشێکە لە هۆکارەکان زۆر باشە بێینە سەر ئەوەی کە زۆر جار ئێمە باسی ڤیتامینەکان ئەکەین ئیتر لە ڕێی گیراوەکانەوە بێ، لە ڕێی حەپەوە بێ، لە ڕێی کەپسولەکانەوە بێ، لە ناو بازاڕ و سەیدەلەکانا هەیە، هەمیشە بە زانستی تەندروستی ئەگەر هەر زۆر زۆر پێویستمان نەبێ با بەکاری نەیەنین، بگەڕێینەوە بۆ سروشت، یانی خواردنە سروشتیەکان بەکار بێنین، بە تایبەتی بۆ خانمانی دووگیان چەند گرنگە لەو کاتەی کە ئەو نۆ مانگەی تیایەتی بەردەوام لەبەرئەوەی کە پەنا بەرێتە حەپێکی ڤیتامین با دوو شەربەتی fresh بخواتەوە لەوەی کە پێویستیەتی ترشەکانی لەشی کەمی کردووە با پەنا بەرێ بۆ کۆمەڵێ میوە و سەوزەواتەکان بۆی کە جەستەی دروست بێ ئێوە تا چەند کاریگەری ئەمە گفتوگۆی لەسەر ئەکەن ڕێنمایی بەن بە خانمەکان بۆی کە ئەمانە بەکار بێنن دوور کەوێتەوە بڵێیت من دەستەی حەپم هەیە ئیتر دوور ئەکەومەوە لە هەموو خواردنەکانیش بەکار نایەنم. ئێمە پێش ئەوەی پێشنیاری supplement ێکی ڤیتامین کەین بۆ دایکەکان ڕێنماییان ئەینێ کە چۆن سیستەمێکی خۆراکی تەندروست بەڕێکەن چونکە بە تەنها بەس نییە چۆن ئەڵێ یەکتری تەواو ئەکەن بەیەکەوانێ. زۆر باش خاتوو ڕەوناز هەنێک لە دایکەکان کاتێک کە وڵا زۆربەیان کە لە ماوەی دووگیانیان بەهۆی ئەو خۆراکانەی کە ڕەنگە زۆر تەندروستانە لەبەر کۆرپەلەکەیان نان بخۆن ئاگان لە تەندروستی خۆیان بێ بە هەمان شێوەش لەگەڵیا کۆمەڵێک لە supplement ەکان وەرئەگرن لە ماوەی دووگیانیا هەستەکەن قژیان زۆر جوان بووە، پێستیان زۆر گەش بووەتەوە، دەستبەجێ دوای دووگیانی کە کۆرپەلەکە لە دایکە بێ هەستەکەن قژەکان هەمووی ئەوەرێت، پێستەکە وەکو جاران نامێنێ، ماوەی بەکارهێنانی ئەم supplement انە پێویستەکات چەندێک بێت؟ یەعنی زۆربەیمان بینیوە ئەڵێ من لە دوای دووگیانیەکەش بەردەوام من هەر ئەم supplement انە بەکارێنم، بەپێی توێژینەوەکانیش کە خوێندنەوەی لەسەرەکەی ئەڵێ سێ مانگ جارێک و پێویستەکا ئیسراحەتێک بە جەستەی خۆت بدەی ئەمەیان پێویستەکا چۆن بێ یعنی ئەو supplement ە هەر بەردەوام بی لە بەکارهێنانی یاخود پێویستەکا بە چ شێوازێک بێ؟ هەر کێشەیەک کە دایکەکە تووشی ئەبێ ناکرێ ئێمە بیگەڕێنینەوە بۆ کەمی ڤیتامین و ئەوانە چونکە ئەگەر ڤیتامینەکەش زۆر وەرگرێ چەندێک پێویستیەتی کە بڕی پێویست وەرگرێ و ئیسفادەی لێ ئەکا ئەگەر زیاتر وەرگرێت زیانی ئەبێ بۆ دایکەکە تۆ بۆ نموونە ئێستا باسی قژ هەڵوەرینت کرد ڕەنگە خانمان زۆربەی جار هەر قژ هەڵوەرین بگەڕێنەوە بۆ کەمی ڤیتامینات بەڵام قژ هەڵوەرین لە دوای منداڵبوون شتێکی ئاساییە بەهۆی گۆڕانکاریە لە جستەی خانمەکەیە لەبەروی لە کاتی دووگیانیا ڕێژەی هۆرمۆنی پرۆجیسترۆن بەرزەبێتەوانێ ئەم هۆرمۆنەوە ئەکا کە قژ ڕەونەقێکی هەبێ بە قوت بێ قژەکە پڕ و جوانتر دەرکەوێ بەڵام لە دوای مناڵبوون ڕاستەخۆ ئەم هۆرمۆنە دائەبەزێ بۆیە لە دوای سێ مانگ دایکەکە هەست بە ڕووتانەوەی قژی ئەکات هەتاوەکو ساڵێک ئەم ڕووتانەوەیە ڕەنگە بەردەوام بێ. لەبەرئەوە هۆکاری تریش هەیە بۆ منە هەر دایکێک کێشەیەکی بێ ناکرێ ئێمە بیگەڕێنینەوە بۆ ڤیتامین و کانزاکان بۆیە پێویست ئەکا هەر دایکێک یانی هەتا کە ئەڵێین ڤیتامینات و شتەکان بەکارەهێنێ ئەبێ پرس بە کەسی پسپۆڕ کا و بەبێ پشکنین بەکاری واتە نەهێنێت. هەر ئەو supplement انەی لە کاتی ماوەی دووگیانیا بەکارهاتووە زۆر کەس هەیە هەر ئەیکڕێتەوە بەردەوام چۆن؟ ئەبێ لەسەری ئەها. ئەو supplement انەی لە ماوەی بەڵێ دووگیانیا بەڵێ. بەکارهاتووە ناتوانرێ ئیتر لە دوای ئەوەی کە کۆرپەلەکە لەدایک بوو خاتوونەکە دووبارە بەردەوام لەسەری بیکڕێتەوە ئەتوانێت بەکاری بێنێ؟ بەکاری بێنێ بەس وەک وتم بێ پشکنین نا و supplement ەکان جیاوازی هەیە ئێستا بۆ نمونە ئەوەی لە سێ مانگی یەکەم بەکاریە فەرقی زۆرە لەگەڵ ئەوەی لە سێ مانگی دووەم و سێیەما بەکاریە بۆ نمونە ڤیتامین A مان هەیە باشە ڤیتامین A ئەبێتە هۆی لەبارچوونی کۆرپە لە سێ مانگی یەکەما نابێ دایکەکە بەکاری بێنێ بەڵام لە سێ مانگی دووەم و سێیەما زۆر زۆر گرنگە بۆ تەندروستی چاوی مناڵەکە بۆ ئاستی بینینی لە دوای منداڵ بوون. لەبەرئەوە بۆیە ئەڵێن یانی ئەبێ پرس بە پزیشک بکرێ لەژێر چونکە ڕێژەکەی چاودێریا بێ مەحدودە ڕاستە. بەڵێ هەتا یانی خۆ کۆمەڵێک شەریکاتمان هەیە بەلێ. کە ڤیتامینەکان دروست ئەکەن ئەگەر سێری کەن دایکەکان دیقەت بەن ڕێژەکەی جیاوازە ئەوەی کە نوسراوە بۆ سێ مانگی یەکەم لەگەڵ ئەوەی کە بۆ سێ مانگی دووەم و سێیەمە. بەڵێ دەستەکانت خۆش بێ بژی بە سپاس. هیوای ئەوەی کە دایکان بە تایبەتی وانەشی کە خانمی دووگیانن سوود لە ڕێنمایەکان وەرگرن و ئەوەشی کە هەمیشە گرنگە هەمیشە هۆشیاریان هەبێ بەرامبەر ئەوەی کە چی بەکارێنن چ زۆر ڤیتامینێک ڕاستە. ئەخۆن و چۆن ئاگایان لە خۆیان و کۆرپەکەشیان هەبێ دووبارە سوپاس بۆ دەستەکانت ئەمڕۆ. خۆش بێ خاتوو دەستت هانا خۆش سوپاس بۆ تۆ زۆر کە ئەمڕۆ سوپاس بۆ لەگەڵمان ئامادەبوونت بوویت دەست خۆش. دەستت خۆش.